هێرشەکانی حکوومەتی سووریا بۆ ڕۆژهەڵاتی حەڵەب بەردەوام و هەروادێ و ژمارەی خەڵکی ئاوارەش زیاد دەبن. گرتوخانەیەکی نێنی داعش لە شارۆچکەی حەمام عەلیل ئاشکرا دەبێت. سەرۆک ئۆباما پرسەی خۆی دەنێرێ بۆ هاڤانا و دۆناڵد ترامپیش فێدەڵ کاسترۆ بە دیکتاتۆر ناودێر دەکات. خۆشهاتنەوە بۆ کورد کۆنێکشنێکی نوێ لە واشنگتنەوە. کورد کۆنێکشن بەرنامەکە پشکا کوردیا دەنگی ئەمریکا لێرە لە واشنگتن ڕاستەوخوا لە کەناڵی NRT تێوەشاندن. سڵاوێن گەرم و ئەم ڕوو بکن سووریە. بەڕێوەبەری ئاژانسا ئالیکاریان مرۆڤانی یان نەتەوێت گرتی دەبێژە راپۆرتن کو دیگەین وان نیشان دەدن کو 16,000 کەس ژمارەی خوارەڤیانە بێ حەوانگەهمانە پشتی هێزین حکومەتە سووری چەند ڕەندەکێن باژاری حەلەبێژی دەستی سەر هەڵدایان دەرخستین. هێرشیان ئاسمانیان حکوومەتە سووریا بە پشتەوانیە هەڤالبەندا وێ رووسیا بەسەر پشکا ڕۆژهەڵاتە حەلەبێ دەوام دکەتن و هێزن پەیا پێشڕەویان لەسەر ئەردێ دکن لە دەمێ هزاران سڤیل پشتی دەمێکی درێژی دۆر پێچکردنێ هەوڵ ددەن ماڵباتن خۆ بجەه بهێلن و بەرەو دەڤەرەکە ئارام بچن. نەتەوەن ئێگەرتی دەبێژێت لە چەند ڕۆژێن داویە بکەمی بە 16,000 کەس ئاوارە بوون. پێشڤەچوونên هێزên حکوومەتê li Helebê pêşbîniya guherîna hevsengiyê li ser erdê lê têkirin lewra Fransa daxwaza kombûneka awarte ya civata ewlekariya netewên êgertî diket. Li aliyê xwe welatên yekgertiyên Amerîka berpisyaretiya rewşa niha ya Helebê ê xiste stûyê Rûsya. روسیا باندۆرەکە مەزن بەسەر ئەسەد دەهەیە و divê bi awayekî baş bandora xwe bikarbîne. Helbet ev rewşaniha li Helebê di dawiyê de Rûsya berpirsiyar e. Gorê dide hêzên hikûmetê sivîla bike erman ji xwe re. Hikûmeta Sûriye piştî girtina deverên mesakin henan û saxûr yan Rojhilatê Bajarî dest bi vegohstina sivîlan kir. والله خوارن نبو بهای نان گرانه و هر شش نان بو مالباته که تیره ناکن زاروک جبرچینا را مرن ام جه ترسا خوراوین نه خارن هبو نه و خارن و من کس نینه جبلی خوده لێرێ خستیا چاودێریya mafê mirova dibêjit hêzên parastina hikûmetê hijmareka zora sivîlan bi guneha tevlîbûnê di operasyonên dijî hikûmetê da desteserkirin. Revîna hijmareka zor ji Helebê erkê netewên êgirtê û rêxistiyên diyên alîkariya zehmettir dikit ku mezinde dikit 35,000 malbat pêdivî bi alîkariyên zor hebin. Girtina çendîn deverên Rojhilatê Helebê zenga hojdariya çavdêrên siyasî û leşkerî lêda ku bi girtina taxa saxûr bi kirdar Rojhilatê Helebê dête dû beşkirin û tirsa helweşana hêzên opozisyonê bi xwe ve digirit. Xalid Fettah, dengê Amerîka. هێزە تایبەتیەکانی عێراق ڕایانگەیاندووە 6 ناوچەی تریان لە تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی ڕزگار کردووە لەگەڵ ئەوەشدا کە شەڕی قورس لە ناوچەکانی دەوروبەری شاری مووسڵ ڕوویان داوە. سەربازەکان دەشڵێن ماڵ بە ماڵ بە شوێن تێرۆریستاندا دەگەڕێن. زیاتر لە 1,000 تێرۆریست کوژراون لە وەتای ئۆپەراسیۆنی ئازادکردنی مووسڵ دەستی پێ کردووە وەک سەرکردە لەشکریەکانی عێراق باسی دەکەن. بەڵام ئەمە بەو مانایە نییە شەڕەکان وەک پێویست بە خێرایی بەڕێوەچوو بن. وجود المدنيين بۆنی خەڵکێکی سڤیل بەرەو پێشەوەچوونەکانی زیاتر ئاڵۆز کردووە لەم ئۆپەراسیۆنەی دژی دەوڵەتی ئیسلامیدا. لە سەرەتادا بەرەو پێشەوەچوونەکان خێراتر بوون چونکە ئەو ناوچانەی شەڕیان لێبوون خەڵکی سڤیلی لی نەبوون و ئێستاش لە ناو شارێکدا شەڕ دەکەین زیاتر لە 1,800,000 کەسی تێدایە. لەشکری عێراق گوڕی داوەتەوە خۆی لە دەوروبەری شاری مووسڵ هێرشە ئاسمانیەکان بە هەلیکۆپتەر زیادیان کردووە و هێزەکانی دژە تێرۆریش جارێکی تر کەوتونەتەوە پێشڕەوی و هەروەهاش کێوماڵکردنی ناوچەکانی ئازاد دەکرێن. ئەم شوێنە کۆتایی ناوچەی مەسرەفە، ناوچەی ئەلسوکەریش نزیکە، ناوچەی عەبادیش ئەوە تا لەوێوە لە پشت ئەو تانکەوە. ئیستاش دەستمان کردووە بە کێوماڵکردنی ئەم ناوچەیە. لەگەڵ بەکارهێنانی هێرشەخۆکوژیەکان و تاکتیکی تری وەک لێدانی خەندەق بۆ ئاگرکردنەوە لە ئێستادا وەک سەربازە عێراقیەکان دەڵێن داعش سێرەگرەکانیان بەکاردێنن بۆ خاوکردنەوەی بەرەو پێشچوونەکانی هێزە سەربازیەکان. تێرۆریستانی داعش سێرەگرەکانی لەسەر سەربانی ئەو مزگەوتەی دەکەوێتە دەستە چەپمانەوە و لە بەردەمیشمانەوە دایان ناون بە پشتیوانی هێزدان لەم 1-2 ڕۆژەی داهاتوودا بەردەوام دەبین لە پێشەڕەویەکانمان.
لە زۆرێک لەو ناوچانەی تێرۆریستانی داعش تیایدا دەشکێن گەلێک نیشانەی درڕندایەتی و ڕەفتاری قێزەونی خۆیان لە پاشجێ دەمێنێت. هاوشێوەی ئەم زیندانەی لە شارۆچکەی حەمام عەلیل هەیان بووە. لە دەرەوە لە خانوویەکی چۆڵکراو دەچێت، لە ناوەوەش بربەریەتی دەوڵەتی ئیسلامی نیشان دەدات. ئێستا خەڵک باز لەوە دەکەن کێبوون ئەوانەی لەم گرتوخانەیەدا زیندانی دەکران و ئەشکەنجە دەدران و دەشکوژران. ئەوانە چونکە داعش بوون و بەگشت تیرۆریستانە دەچوونەوە و داعش دەویست خەڵک بترسێنێت تا هیچ بەگشتدا چوونەوەیەک دژی تیرۆریستان نەکەن. سەدان کەسیان لەگەڵ خێزانەکانیاندا دەهێنا یان ئەوانەی لەگەڵ هێزە ئاسایشەکاندا بوون و دەست بەجێدەیان کوشتن. خەڵکی تری سیڤیلیش دەگیران ئەگەر خەڵک یان کە سوکاریان لە دەرەوەی ناوچەکانی داعش هەبوو بێت. یەکێک لە ئەرکەکانی تری هێزە عراقیەکان پشکنینی ئەو خەڵکانن کە لە شاری مووسڵ و ناوچەکانی دەوروبەریەوە خۆیان دەرباز دەکەن، هەر بۆیە پێویستە بلوز و کراسەکانیان هەڵبدەنەوە نەوەکو پشتێنی بۆمبیان لە خۆیان بەستە بێت. التحقق والإجراء الأمني هەموو لێکۆڵینەوەیەکی ئاسایشی دەکەین لەو ناوچانەی ئازاد کراون. زانیاریمان هەن بێ لەو زانیاریانەی خەڵکی تایبەت بۆمان دابین دەکەن. لەلایەن هێزی دژە تیرۆرەوە لێکۆڵینەوەی ورد دەکرێن نەوەک داعش دزەی کردبێتە ناو خەڵکەوە. داعش ڕێگەی جۆراوجۆری بەکارهێناوە بۆ ڕاکێشانی خەڵک و کردنیان بە ئەندام لەم ڕێکخراوە تێرۆریستیەدا. ابني كان يشتغل بمطعم باب جامع الهدى. کوڕەکەم لە چێشتخانەی مزگەوتی باب الهودا کاری دەکرد. داعش مێشتیان شتەوە، دەیویست هاوسەرگیری بکات بەڵام هیچی نەبوو، کاتەکەش قورس بوو. پارەیاندایە و پەیمانی ژنێنانیشان پێدا. بەیانێک هەستاین دیار نەما بوو پەیوەندی بە داعشەوە کردبوو. لەگەڵ پێشڕەویەکانی لەشکری عراق بۆ ئازادکردنی مووسڵ ڕۆژانە 100 بۆ 150 برینداری ئەم شەڕە دەگەیەندرێنە نەخۆشخانەی فریاکەوتنی ڕۆژاوای هەولێر لە کاتێکدا ئەم نەخۆشخانەیە تەنها 200 قەرەوێڵەی هەیە وەک پزیشکەکان باسییان کردووە. هەر بریندارێکیش کە چارەسەری بۆ دەکرێت دەبێ بڕۆنە دەرەوەی نەخۆشخانە، بەڵام وەک دەڵێن هیچ جێیەکیان نییە بۆی بچن. و دەگەڵ دەستپێکردنا ئۆپراسیۆنین ڕزگارکردنا مووسڵ ji destê Daesh sivîl ji bajar derevin na başûr û rojhilata devera neyneva niha ku şer dikevin nîva bajêr xelkê wê ro dikin kampên penaberan ku di rewşek alozde dijîn. Her ji destpêka operasyona rizgarkirina bajarê Mosilê xelkê sivîl bi rêjeka berçafiyê aware dibine başûr û rojhilatê neyneva. Ji ber ku roj bo rojê şerê Supayê Iraqê pitir dikevîte nava taxên bajarê Mosilê da. Belê ev xelkê aware dibin wesa bo dengê Amerîka diyar dikin ku rewşa wan li kempan gelek ya xirab e. Lewma dixwazin ji hikûmeta navendî pitir harîkariya wan بكتن في سبيل احنا معانا عوائل جبركو مالبات لقل مهنا وزاروك هنا كو راستي سرما زورا ايفاري دبن لقل في كيجي او هول ددن كو بهر شوي كي بيفانين ياسايي بداوي بيننو جيفي كامبي دركفن وهر وهر بدن يندن كو ورن جبركو براستي كامباتيا داغرتن الاوضاع الاكل روش باشه و خارن هيا ما بتني بيوسي بدوشكان هيا جبركو سرما زورا سارا جبو زاروكان امين مزن دكارين درباسكين مكاري بو دو ساليني وان ظلم داعش درباسكين ما هم نكارين وان 6 ماهان جي درباسكين لبتني دوشكا بدن ما ریوبر کمپا خازر واسا بو دنگ امریکا دیار کرد کو پتری 5000 خیزانان نوکل کمپا خازر دانه بله روش بو روژه زیدتر لیتهنو لو ما فرع حکمت ناوندی و ریخراو نیف دولتی پتر هاری کاریاوان بکن حتما نسبة أوربان زيادة بيت ليرى إمام بيوست من بدعم كي جورترا بيوست من بدعم حكومي بغداد بدعم UN ومجتمع دولية شو كبا حقيقة شو كأكر أو موصل دويمين شهر للعراق بروي نسبة سكانية وهكر أو أورنا همول روي إمام كت حقيقة دبيت دعم كي زور جورها بيت بو أوي كنترول بكريت هجی گوتن یکو پشتی سپاه عراق دست به اپراسیون موصل کری پتری 80,000 کسان آواره بوینه لگوگ جلی و تاخ سماح و قدس و انتصار و گلک تاخندن و روش بو روژه اف جماره زیده تر لیت هیتن کاو عمر دنگی امریکا دشتا موصل کمپا خازر هێزە کوردیەکان لە ناوچەی شنگال دوو گۆڕی تری بە کۆمەڵیان دۆزیوەتەوە و بەمە ژمارەی گۆڕە بە کۆمەڵەکان گەیشتونەتە 29 دانە.
بەپێی ئەو جلوبەرگ و شتانەی تر کە دۆزراونەتەوە پێدەچێت 25 تا 30 قوربانی دەستی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی لە هەر گۆڕێکدا بن وەک کاربەدەستانی ئاسایشی ناوچەکە باسی دەکەن. ئەڤل vê derê komkujiyek diyar bû û avahanekî dor teqrîben 5 metrî jê wirde komkujika dibû ev 28 bû ya 28 bû ew ya 29 bû xelkê me tilbinat û koço li vêrê re revîbûn ne li hegîn biçine çiyayî li vêrê zeft kirin û çaxê li vêrê zeft kirin ev cihê wan e li vêrê defin kirin. هەزاران SD بە دەستی تێرۆریستانی دەوڵەتی ئیسلامی کوژران کاتێک لە ساڵی 2014دا دەڤەری شنگال کەوتە دەستیان. ئەمژی وەکە گوتی هێویا قرارێکی جوابەکێنە وان ئەردێ مایژی ڕزگار بکەن و خەڵکی مەژی ڤەگەر هەیە و هەزارە خەڵکی ماهاتێ کوشتن ئەمژ داخوازیا جۆنسایت دکن ملەتێ ئەفسەرێ ملەتی ماهاتی هەزارە هاتێ کوشتن و هەزارە وێگابل دەسێ وانژی دەنەکە چوچن و زارۆ. لەم ساڵدا نەتەوەیە گرتوەکان و ژمارەیە وڵاتیش تاوانکاریەکانی داعشیان بەرامبەر ئێزدیەکان بە فەرمی بە ژێنۆساید ناساندووە. لە یەکەم ساڵیادی کوژرانی تاهر ئێڵچیدا چالاکوانان و پارێزەران لەسەر مەزارەکەی گرت بوونەوە. سەرۆکی ئەنجومەنی پارێزەرانی دیاربەکر لەم مەڕاسیمەدا باسی لە ئاشتیخوازی تاهر ئێڵچی کردووە. وەک پەیامنێری دەنگی ئەمریکاش دەڵێت هێشتا هیچ زانیاریەک لەسەر ئەوەی کێ لە پشت کوژرانی ئەم کەسایەتیە کوردەوە بووە ئاشکرا نەکراوە. Bugün bir dizi görüşme de yaptık. Hem yetkili makamlarla hem Silvan halkıyla. Kıştına uyda Serokê Baroya Amedê Tahir Elçî li ser gora xwe hat bîranîn. Tahir Başkanımızın katledildiği yere yani hemen şu an bize 50 metre mesafede olan Cihê ku Tahir Elçî hatibû kuştin, daxuyaniyek da çapemeniyê. Ji ber ku kolana ku lê hatibû kuştin hin qedexeye daxuyanî 5 metre li dûrê Minare Çarling hat darxistin. Malbat û heval û hogrên wî di daxuyaniyê de hatin bahev. Tahir Elçî di 28 mijdarê da li Amedê piştî daxuyaniyek çapemeniyê li ba Minare Çarling di nav pevçûnek polîs û şervanên Kurd de mabû û hat kuştin. Hin nediyare ku Tahir Elçî bi gulakê hatiye kuştin ji ber ku saleke ta xêjî qedexeye û fişeka ku Tahir Elçî pê hatiye kuşt nehatiye dîtin. Engellenen brandayla karşı Serokê nû Baroya Amedê Ahmet Özmen destnîşan kir Tahir Elçî mirovek aştîxwaz bû. Wî daxiya kirin ku salekiye di doza kuştina Tahir Elçî de bi hustek pêşteçûn çê nebiye û li ser dosya wî biryara nepeniyê hatiye dayîn. Wî got weke baroyê ew xweşagirdê Elçî binav dikin û ew ê her li ser xet û baweriya Tahir Elçî bimeşin. Barış, demokrasi, özgürlük ve insan hakları mücadelesini sürdürmeye devam edeceğimizi belirtmek isteriz. Piştî daxuyaniyê çûn ser gora Tahir Elçî û qurnefilan danîn ser gora wî jî. Baroya Amedê ji bo Tahir Elçî hefteyek bernameyên yadkirinê li dar dixe ku di nav de panel, semîner, nîşandana belgefîlman jî heye. Xecî Can Farqîn, Dengê Amerîka, Amed. Li Tirkiyê pêşhat bilezin hêşta rewşa herêmên Kurdan aloze xelek tên binçavkirin. Berî çend rojan peyamnêra me ya li Diyarbekir Amedî ku we guhda raportavê we dît hatibû girtin ji aliyê hêzên ewlehiya Tirkiyê ve. Xecî Can Farqîn niha rastewxa bi Skypê digel me ye. Xecî roj baş em keyfxweşin ku te hatî azadkirin. روش باش که داخل از گلک سپاس کم و اجی کیف خوشم که از هاتم آزادی تگلک باشه. البته سپاس وتات تقول نجينا مدخواس بري از بحث روش قلتنا تبكم مثلا آزادية روجنما قريه وتشتلوا تركيا على جمهور الدبا بحث مدخواس بحثي بالرابورت دي بكم باندورا فيسكولوجي لسر خلكي قلكي ديار بكونها دور آماده بون لبيرا وريا كشتنا طاهر الجي باندور لسر كسو كارينوي شعب وشكو اتزانم لور آماده بون تجي لور بوي بله جبر کو نظام وصالکیه کو سر کشنای در باس بو مخابن هیجی سر دوسیه توشتکی نهاتیه اشکره کرن و هم باندورا کشنا طاهر الچی هیجی سالکی سر خلقی گلک زده جبر کو گلک راف حس کرن مروبکی بر بچه بو آشتخواز بو راستیجی و امزان گلک دوسیه کو به هزاران انسان هات کو کشتن دوزیان بر بو اروپای و کربو کو ترکیه جزا سند بو جالین حقیقا
جبر سدمه كيماسيو قالك يعني ديار بود حمي اخافنا نضج ابا هاتا غوتون هبجينا تركان الشي بريس تركان الشي د برنامج ایواری کاتبول در خستن در آن زمان کو تاهیر جی يعني وکی مش قاسته آشتیه بو و پشتی که اوچیه شون دا تعمل لذت نل باشرن کردان نجد نب کردان خود مایه هبیان خویش بو آشتی دسانی هل شربون يعني اللي دميجي الشربو هطانا هاجي دهار من كردان دهار آلوزي هنا مدخواز بحثي اذا تبو خازم تو اگش مره بحثي قرتنا اخو بكي قال لتشرا وشتهاتي قلت انه كدري وتشاوابو بله هین مدیا دهات گفتن الدیار بکرنا از سرت هاتم گفتن شیروانه اون زنان کو دوزارو بری نبچه شیروانه معدن پاخری دا قضا که چه ببو و 16 کارکرین کرد هات بون کشتن اجا مالبات انجی گلکری و گازندان کرد گفتن کو چاپامنی تری خو جینادن ما تلفن مجید کرد خواستن کو دنگ خوشی بدم پیستنه روشا خوش بینم برچاوان مخابنش برکو زانن دنگ يعني مديا تركي لقلك تاني بآوايا كتاني يعني بشم زمان اقتدار حركات كمخابن يعني بالانسا خون داكريه اجي سروي هالوسس شو يكي روشنا مقاري كا مالباتن ودر نافش روشه دانه مخواصه بچاوي خو ببینم لو يدر نهيشتم وليس مداخله كر ازان بيامري ديجي اللي قلت هاتبون قلت لي خاجي جان مدخواز بزانم رفتاري هيزن اولي دي قلت تشاب وان بتشتا وان تقرتبوي بله از خودم تشتکی دست نشان کم تو پیامنیر نه هات بگرتن استن هاتم گرتن جبرکو ناوی متکردی در خجیجانه هین چاپمنی وکی خجیجان و هاتجش هفته جدا دیتنه وکی کدو کسات به لی از خوبم د پلیس مداخله نکردن تو تو آوینه بگوتن نشی به حرکت یعنی تو از بشم لدیشم تشتکی چی نکردن لی از بشم پلیس تکوشن دژی تروری بو و وقتی میکردم بند شوان اوکی برگه کمدان امضا کردن گوتن کو وکی کو از پروپاگاندا یا پکیت کم هر وها حقارت دولت ترکیه دکم بگومانک یعنی از وک شخصک بگومان بر هاتن دیتن بریارشی روش آورته ده هات بوسندن یعنی انا اونجورم بدره پالا پلیس بکشینه جو نخش به ایواج دست باش آزاد کرنا و چاوابو آزاد کرنا ما اسکارم بجم که بخودی درکتنه چه بو یعنی همین سازی دزگن نتوی سری دادنگ آمریکاییشی که از گرانیا خدا بون سری و یک سر مالپرین و اشترا بجم سر تورنج واکی کامپین دست بکرنج بو آزاد کرنا من هناك گرانیا وجی چه بو سروان دنا 28 ساعت ده از هاتن بردم دقال که جمرا گوتبون 5 روتن کاری اوقاتم ببینی و احتمال هیت دو وقت کلیشی بنچاب کری ببینی لی سایا پیامن پشتگیری و هلوستک جبوی من کچه ببو بوی اوای از بارم سرویس دمه از سرویس هاتن بردان بله خجان جاره قدیم قال کی کیف خوش انتهاتی آزاد کرد هاتی بردان خجا فارقين بأمير دنگي أمريكا لديار بكر آمدي راستا وخاب سكايب ديگن ما بو سپاس هنج بو نوچا پزانين و شاهد چنكو دنگي أمريكا أم لجهه بو يرينا نوچه انگرنگ جبو واحد شو بينين بيوتيوب و فيسبوك و تويتر خويا كرمانجي و سوراني برنامج سیاسی، هنری و روناکبیری برنامه کرد کنکشن ده NRT TV ده دکارن لتلفزیون و رادیو پشکا کردیو دنگ امریکا بشوپینن و گهداری بکن. همی پلاتفورم میدیایی پشکا کردیو دنگ امریکا ده خدمت وادانه و جیک راست هل بجارتیه. دنگ امریکا جدره هری باور پیکری. وهافدمي هيزين عراقي هيريشي كمال دولة إسلامي داعش كري لموصل فروكن F-22 أمريكي يكم بنجه داعش كر أرمانش لدمي كوهشتا أركي هيزين عثمانيين أمريكا هربر دوما لفان لناف أمريكا قريزا كيمبونا جمارا فروكافانان دست دركتيا هولي قماندارين بنتاغون دي بيجنا دنجي أمريكا أجر أف برس نهاتا شار سركرن أفا شيانا هيزين عثمانيين أمريكي لصالبي وكخنامينا هێزی ئاسمانی ئەمریکا و دەسەڵاتی پێدراوە 3500 فڕۆکەوانی شەڕی هەبێت بەڵام ئەو هێزە 725 فڕۆکەوانی کەمە کەمهێنانی فڕۆکەوانی شەڕ بەهۆی کەمبوونەوەی بودجە بوو کاتێک ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە 2010 عێراقی جێهێشت و ئێمە چاوەڕوانی دەکەین ئەفغانستانیش بەجێبێڵین وەک ژێنرال جان کوپر دەڵێت ئێمە پلانمان بۆ داعش نەبوو ئێمە پلانمان وابوو بەگەڕێینەوە وڵات لە بنکەی لەشکری هێزی ئاسمانی لانگلەی ئۆستێز فڕۆکەوانان دەڵێن ڕوودا و کردارەکانی بەردەوام ورەی ئەوانی تێکداوە
بڕیار وا بوو دوای 45 ڕۆژ بگۆڕدرێن پاشان بوو بە 90 ڕۆژ دواتر کردیان بە 120 ڕۆژ ئێستا بۆتە 6 مانگ و بۆ پۆستە گرنگەکانیش بۆتە 1 ساڵ. تەنیا ئەو ڕووداوانە نین کە دەبنە هۆی ئەوەی فڕۆکەوانان دەست لە کار هەڵبگرن کاتێک لە نێو وڵاتن ئەوان ئەغڵب کاری زیاتر دەکەن بۆ ئەوەی ئەرکەکانی بەڕێوەبەرایەتی و کارایی لە فڕیندا ئەنجام بدەن. هێزی ئاسمانی لەم ساڵدا لە چاوپارەکە مەشق بە 135 فڕۆکەوانی زیاتر دەبینێت بەڵام وێ دەچێت ئەو ژمارەیە کەمتر بێت چونکە 40% فڕۆکەوان بۆ کۆنترات لە ساڵی 2016دا ڕادەگرن ئەوەش قەیرانێک لە نێو قەیرانێکدایە. کەمبوونی فڕۆکەوانی شەڕ لە دەمێکدایە فڕۆکەکانی هێڵی بازرگانی کە پەروازی زیاتر و بە بەرنمەیان هەیە و موچەی زیاتریش دەدەن بە دوای فڕۆکەوانی زیاتردا دەگەڕێن. ئەگەر تەنیا بە بیری خۆم بە بێگومان درێژم بەکار دەدا بەڵام ڕای بەرەماڵەکەشم بۆ ئەو کارە گرنگە ئەگەر ئەوان گوزەرانیان باش بێت ئەوە ئێمە دەمێنینەوە ئەگەر ئەوان پێویستیان بە من هەبێت کارێکی دیکە ئەنجام بدەم ئەوە کۆتایی بەکاری فڕۆکەوانی دێنم. فڕۆکەوانی پێشوو تامهاند لە 2013 هێزی ئاسمانی جێشت و ئێستا وەک پارێزەر لە واشنگتۆنی پایتەخت موچەی زیاتر وەردەگرێت. هەندێک کەس دەڵێن ناکرێت پارە لەسەر هەر شتێک خەرج بکەیت ئەگەر بڵێ پاداشتی فڕۆکەوان ئێستا 500,000 دلارە و هەت بێت دەستەبەری دەکەم کە دەتوانی گرفتی داهاتی فڕۆکەوان چارەسەر بکەیت. هێزی ئاسمانی داوا لە کۆنگرس دەکات پاداشی هەر ساڵی فڕۆکەوانی هەتا 48,000 دلار زیاد بکات. وەزارەتی بەرگری هیوادارە ئەوە گونجاو بێت بۆ ئەوەی فڕۆکەوانانی بازمون بگەڕێنەوە بۆ ئەوەی کردارەکانی خێرایی هێزی ئاسمانی ئەنجام بدەن و کەسانی نوێ مەشق پێ بدەن. بۆ ئێستا ژنراڵەکان دەڵێن ئەوان دەتوانن هەموو پەروازەکانی پێویست بۆ هێڵەکانی پێشەوە لە دەرەوە ئەنجام بدەن بەڵام ئەگەر هەوڵەکان بۆ خەیرانی فڕۆکەوانان سەرنەکەوێت ئەوە بە خێرایی ئەو تواناییە لە دەست دەدەن. ئێمە ئێستا چاو لەو مەسەلانە دەکەین ڕەنگە ئێمە لە ماوەی ساڵیدا بێت ناچار بین لە کردارەکانی کوادەرانی بەرەکانی پێشەوە کەم بکەینەوە. ئەوەش مانای ئەوەیە هێزی ئاسمانی ناتوانێت بە خێرایی فڕۆکەوانان بنێرێت کە ژمارەی کوژراوانی شەڕ زیاتر دەکات. ئەگەرچی هێزی ئاسمانی هەڵبەت هەر هەوڵک دەدات ژمارەی فڕۆکەوانانی شەڕی زیاتر بکات چارەسەرێکە ڕەنگە زیاتر لە 10 ساڵ بخایەنێت. براک ئۆباما بە شانازیەوە ستایشی دەستپێکردەوەی پەیوەندیەکانی ئەمریکای کردووە لەگەڵ کوبادا و بە شێوەیەکی دیپلۆماتیانەش کاردانەوەی هەبووە بەرامبەر مردنی فێدڵ کاسترۆ پرسەی خۆشی گەیاندۆتە خانەوادەکەی. لەلایەکی تریشەوە سەرۆکی نوێی هەڵبژێراوی ئەمریکا ڕەخنەی لە سیاسەتەکانی ئۆباما گرتووە بەرامبەر کوبا و فێدڵ کاسترۆشی بە دیکتاتۆر ناودێر کردووە. ئایا ئەم دوو ڕوانینە جیاوازە دەبێتە مای وەرچەخانی پەیوەندیەکانی نێوان واشنگتن و هاڤانا؟ هەوڵدانên سەرۆک ئۆباما yên vekirina girêkên têkiliyên 5 salên di navbera Amerîka û Kubada yek ji karên herî bi encam bû ya ku muhra xwal siyaseta dervedayî. Ew li adara borî bi serdanekê li giravên Karîbiya bû ji bo başkirina peywendiyan. Ev rûniştina yekê ya Amerîka bû ji sala 1928 heta niha. Ez hatime vê derê da ku bermakên daviya şerê sar ya di navbera her du Amerîka de binax bikin. Piştî 5 salan her du welatan balwêzxanên xwe vekirin. Keştiyên deryayî niha digehin peravên Kuba. Hêlên esmaniyên Amerîka bi rêkûpêkî diçin giravê. Lê mirina Fidel Castro serokê Kubayê 90 salî û helbijartina Donald Trump yê Kumarî pirseke xwe dide pêş kanê ew ê derbarê têkiliyên germ yên Amerîka û Kuba çi rû bidet. ئەم دەربارەی دەستپێکردنا پەیوەندیên دیپلۆماسی وەکێن سەرۆک ئۆباما لەگەل کوبا و فیدل کاسترۆیên di çend salên borî de encamdane biryar derîn lê li hemberî wê tiştek nehatiye bi dest xistin. Di nav da girtiyên siyasî û kanê xelkê Kuba duwarê siyasî a borî da di çend azad bin. Mebesta min ew e ez bi xwe şexsî û dibe hûn jî rastîwan qurbaniyan hatibin yên ku ketîne zindanên Fidel Castro da û hatîne eşkence dan. Ev helwesta siyasiya Obama derbarê Havana ji aliyê hejmarek sînatûran ve jî hat bû rexnekirin. Ji wan a sînatûr Ted Cruz ku bavê wî ji Kuba ye. Ez perbêhîvî me ku kesek ji berpirsên fermiyên hikûmeta Amerîkî li veşartina Fidel Castro amade nebin. Ez hîvîdarim ku em nebînîn Barack Obama yan Joe Biden yan Hillary Clinton yan demokratî rêz bibin bo rêzgirtina bikuşekî yan zordarekî. Qesraspiyê heta niha neragihandiye kanekî dêl merasimên veşartina Castro amade bibît. Herçende siyaseta Amerîka ya paşerojê li hember Havana neya zelal e. Lê dibe Trump jî li gel bûçûna Obamayê bî demagotî divê gelê Kuba hez bike ku wan heval li welatên yekgirtiyên Amerîka hene.
لأمريكا خلق لبندا سلوكي هالبجارتي دونالد ترامب وأشكركرنا بيتر يا نافين أندامين حكومتا دهاتية أمريكا جاجنا سواز جزاريا لحفتيا بوري أو بروسي هنكي سسكر بو لفي حفتية أم تشافري ديكن جرينترين أندامين كابينه بين أشكركرن هیچ کەم لە بژاردەکانی ترامپ وەکو بژاردی وەزارەتی دەرەوە لە نیولانگیرانیدا و ڕۆژاندنێکی وای دروست نەکردووە لە پەیوەندی بە کاندیدکردنی دیپلۆماتی هەرە باڵای ئەمریکا. من هەرگیز باسی سیاست ناکەم ئاخۆ لە ڕۆژی تەنکسگیڤینگ یان سوپاسگوزاریدا چی هەڵدەبژێری یان نا لەوانەیە من قەت باسی هیچ نەکەم. هەروەها یەکێک لە هەر ئەرخەنگەرانیدا لە دەمی هەڵمەتەکانی هەڵبژاردندا. بڕوانە ڕەفتارەکانی کەسایەتی ترامپ کەسێکی چاوبرسی خۆدەرخەر خۆسەپێن ڕق لە ژنان و قسەکانی نابەجێن. هەندی لە هەر کەسایەتە نزیکەکانی ترامپ بە ئاشکرا و بەدەنگێکی بەرز لەگەڵ ڕامنیدا نین. ئەمە ئێستاکە پارتی دانەڵد ترەمپەوە ئەو ئیلایەتی بردوتەوە کە ڕامنی تیایدا دۆڕا مەبەستم مشیگانی بردەوە ڕامنی بەدە بە یەک دۆڕاند. من تەنها هیوادارم پارێزگار ڕامنی بەو شێوەیە لە هێلری کلنتن ڕەخنەی بگرتبایە. یەکێک لە بەرهەڵستانی پێشووی ترامپ دەڵێت ئەو تا ئێستا دڵنیایە بەو تیمەی سەرۆکی هەڵبژێردرا و پێکی دێنی. من زۆر خۆشحاڵم بەو تیمەی کە دروست دەکرێت بەو شتانەی کە تیشکیان دەخرێتە سەر بە پلانەکانیان بۆ 100 ڕۆژی یەکەم کە بە توندی کار بکەن بۆ لادانی ئەو بارگرانیە لەسەر بازرگانە بچووکەکان و بەدیهێنانی کار ئەمە ئەو شتانەیە کە سەر و کۆمار دەبێ بیان کات. کروزەڵێت کۆماریەکان نابی ترسیان هەبێت لە بەرەو پێشەبردننی کارنامەیان پاش ڕۆژی ئاهەنگگوزاریەکە. ئێمە ئەرکی گۆڕانکاریمان لەسرە دەرفە دراوەتە کۆماریەکان و کۆشتی سپی و هەموو دامەزراوەکانی جێبەجێکردن و هەردوو خانەی کۆنگرێسیش دراوەتە دەستمان نابێت لە دەستی بدەین دەبێت ئەرکەکە جێبەجێ بکەین. پێشکەوتوخوازان هاوکات لە ترامپ داوا دەکەن لەسەر قسەکانیدا ببینیتەوە کە لە کاتی هەڵمەتەکاندا وتی دژ بە نەریتی پارتی کۆماریەکانە وەکو پاراستنی ئاسایشی ئەمریکا و ئەوانەی بەتەمەن و هەژارن. ترامپ لەو کاتەی بۆ سەرۆک کۆمار خۆی کاندید کردوتی من تەنها کۆماریەکەم کە ئاسایشی کۆمەڵایەتی و خزمەتگوزاری پزیشکی و تەندروستی نابڕم. باشە ئێستاکە لە ناو پارتی کۆماریەکاندا کەسانێکت هەیە دەیانەوێ خزمەتگوزاری پزیشکی بکەن بە کۆپۆن کەمکردنەوەیکی زۆر لە خزمەتگوزاری پزیشکی ئایا لەسەر قسەکانی دەمێنێتەوە؟ لە کاتێکداوا چاوەڕوان دەکرێت ترامپ لە هەفتەکانی داهاتوودا دەستیشانکردنی ئەندامانی کابینەتەکەی بە کۆتایی بهێنێ سەدان کاندید کە بوو پۆستەکانی لە خوارەوەتر ناوزەت کراون پاش سوێند خواردنەکەی لە 21 بە ئەنجام بگەینی. جانی دیلان بەشی کوردی دەنگی ئەمریکا. سەرۆکی کۆریای باشوور بەبێ ئەوەی باسی گونابارکردن یان دەست لە کارکێشانەوە بکە باس لە خواستی خۆی دەکات بۆ دەستبەرداربوونی پۆستەکەی. پارک گێن هی ئەمڕۆ سێشەمە لە وتارێکی تەلەڤیزیۆنیدا ئەو خواستەی خۆی ڕاگەیاندووە و ڕێبەرانی ئۆپۆزیسیۆنی وڵاتەکەش بە گومانەوە لەم لێدوانە دەڕوانن و دەڵێن لەوانەیە مانۆڕێکی سیاسیانەی سەرۆکی وڵاتەکە بێ بۆ دواخستنی ئەو هەوڵەی بۆ گونابارکردنی خانم پارک هەیە کە یەکەم سەرۆکی ئەو وڵاتەیە ناوی وەک گومانبار لە تاوانێکدا هاتبێ سەبارەت بە کاری نایاسایی. لە کۆلۆمبیا کار بەدەست دەبێژن بتنێ 5 سوارین فڕۆکە بەرازیلی ڕزگار بوون ئەو کەتە خوارێ لە دەمێ بەرە فڕۆکخانە نێفنێتەوەیە مەدەلین دفری کار بەدەستین فرینان لە کۆلۆمبیا دەبێژن ئەو ڕوودا و تراژیدی بوو شەوێدی فڕۆکە بریتیش ئێرۆسپەیس یا کەمپانیا فرینین لامیا یا بۆلیڤی بنەچاری نیشیا ji ber کێشەیەک ئەلکتریکی سوارین فڕۆکی ئەندامین تیمێکی فوتبۆلەیە بەرازیلی بوون فدراسیۆنە فوتبۆڵە ئەمریکا باشوور تەڤایە یاریên xwe ڕاگرتنە. باجارۆکی باشیکی لێ باکوورا مووسڵێ و
نافدارە بدارین زەیتونە بوو مەدانە شەڕان پشتی هاتنە داعش و گرتنا چەند مووسڵ و چەند باژارên دووروبەرên wê. Ev bajarê ku rezên zeytûna gelek lê zehvin navdaran bi duristina zeyta zeytûna jî bûya meydana şeran û bi tenî kevalên şeran lê diyarin. Belê temaşevanên Kurtkunekşin bibê çendê em tên di mahiya bername îro heta roja hênî her şad û bextewar bin û xuda hafîz. Her şad bin.